سلاو خوێنکارانی خۆشەویست لە بابەتی کوردی وانەی حەوتەم بەشی ڕێزمان باز لە چاوک دەکەین. ئەگەر سەرەتا پێناسەیەکی چاوک کەین دەڵێین چاوک وشەیەکە ڕوودانێک یاخود کردەوەیەک نیشان دەدات، بەڵام ئەم کردەوەیە نەخراوەتە پاڵکەسێک یان شتێک، کاتیشی تێدا نییە. چاوت بە نێ کۆتایی دێت. ئەگە شیکردنەوەیە بکەین بۆ پێناسەکەمان کە دەڵێین چاوک وشەیەکە کردەوەیەک نیشان دەدا، واتە ئیشێک نیشان دەدا، ئیشێک یا کردەوەیەک نیشان دەدا، بەڵام ئەم کردەوەیە کەسێک یان شتێک ئەنجامی نەداوە، واتە نەبراوەتە پاڵ کەسێک یان شتێک. کەسێک یان شتێک هەڵنەستاوە بەکردنی و کاتیشی تێدا نییە. کە دەڵێین کاتی تێدا نییە، واتە نازانین کاتەکەی کێیە، ئایا لە ڕابردوودا ئەنجام دراوە یاخود ئێستا ئەنجام نەدراوە، ڕانەبردوویە. و هەموو چاوگێکیش بە نێ کۆتایی دێت، بە نێ کۆتایی دێت. لەم نمونانە جوانتر ڕوونی دەکەینەوە. سەیر بکەین نمونە یەکەمان خواردن. سەرنجدەین خواردن ئیشێکە یا کردەوەیەکە، بەڵام ئەو ئیش و کردەوەیەش نەخراوەتە پاڵکەسێک یان شتێک، کاتیشی کاتەکەشی دیار نییە. کە سەرنجدەین بە نێ کۆتایی هاتووە، بە نێ کۆتایی هاتووە کە بە ڕەنگی سوور نووسیوانە. ئەوەش وێنەی کچێکە لە کاتی خواردندا. نمونەکانی کەش بە هەمان شێوە. نمونەی دووەمان گرتن، ئەویش بە هەمان شێوە، ئیشێک یا کردەوەیەک نیشان دەدا و بە نێش کۆتایی هاتووە. ئەوەش وێنەی کەسێکە کە بووکەڵەیەکی گرتووە. نمونەی سێهەمان کەوتن، کەوتنیش ئیشێک یا کردەوەیەک نیشان دەدات. ئەوەش وێنەی کەوتنێکە. خوێنکارانی خۆشەویست، ئەو وێنانە کە من پێش دامان ناوە، کە ئێمە دامان ناوە، وەک پرۆسێ، نەک وەک ئیشێک، وەک کارێک بێخەینە ڕوو. چاوک وەک پرۆسەیەک، ئەو نمونانە وەک پرۆسەیەک دامان ناوە و خستوومانەتە ڕوو. کەواتە چاوگەکانی خواردن، گرتن، کەوتن، ئێمە ناتوانین بەو نمونانە کە خراونەتە ڕوو بڵێین کار، لەبەر ئەو هۆیەی کە باسمان کرد. و ئاگاداری ئەوەش بین، چۆن چاوگێک کە بە نێ کۆتایی هاتووە جیای بکەینەوە لە ناوێک کە بە نێ کۆتایی هاتووە. بۆ نمونە نەسرین، چۆن بزانین نەسرین چاوگە؟ نەسرین ئیشێک یا کردەوەیەک نیشان نادا، بۆیە ئەو چاوک نییە، ناوە. بەڵام خواردن ئیشێک یا کردەوەیەک نیشان دەدا، بۆیە دەتوانین بە خواردن بڵێین چاوک، بەڵام بە نەسرین ناتوانین بڵێین چاوک، لەبەرەوەی ئیش و کردەوەی تێدا نییە. جۆرەکانی چاوک، چەند جۆرێک چاوکمان هەیە؟ پێنج جۆر چاوکمان هەیە، کە ئەوانیش بریتین لە یەکەم، چاوگی یائی، چاوگی یائی، وەک گۆڕین، فڕین، گۆڕین، فڕین. بۆ ناسینەوەی جۆری چاوگەکە و لە دواییشدا ڕوونی دەکەینەوە جوانتر، سەیری نێ کۆتایی چاوگەکە دەکەین. نێ کۆتایی لە پێش نێیەکە چ پیتێک هات بوو، جۆری چاوگەکەمان بە ناوی ئەو چاوگەوەیە. ئێستا ئەوە چاوگی یائیە. گۆڕین پێش نێیەکە یە، پێش نێی فڕین یە، کەواتە چاوگی یائیە. چاوگی یائی یەکەم جۆرمان. ئەمەش وێنەی کۆمەڵێک باڵندەیە لە کاتی فڕیندا. چاوگی ئەلفی، دووهەممان چاوگی ئەلفی، وەک کێڵان، گیریان، کێڵان، گیریان. ئەمەش وێنەی
کیلانا زوی کیلان جورکانی دیکی چاوک سی هم جورمان چاوگی دالی وگ فراندن ناردن جوری چوارم من چاوگی تایی چاوگی تایی وگ بستن فروشتن جوری پنجم من چاوگی واوی چاوگی واویش وگ چون درون امش وینه دو خوینکارا لکاتی چونیان بو قطب خانه چند تبینی یک من هی در باره چاوگ یکم تبینی من همو چاوگید بپیتی نیکو تاییدید اگل سرطش در اماجه من پیدا که باو نیش در گوترید که پیدا گوترید نی چاوگ نمونه سوتن سیف کن ام چاوگانه سوتن گرتن کرین هر سیکین به نی کتایین هاتوا که پیان دلین نی چاوگ دوهم تیبینی من پنج نیشانی چاوگ من هیا که لپیش نی چاوگه و دین واتا پنج پیتن اوانیش بریتین لپیتکانی الفی آ که پی دلین الفی آ پی ده گوترید الفی وگ سوتن سیبکین وطمان پیش نیه که چه جاره پیتی به چاوگه که بو نوی او چاوگه ویا او پیتی که یکم پیت من آ الفی آ وگ سوتن دوهم پیت من یی که پی دلین یایی پیدلین یایی وگ بینین سه هم دانه من ده که پیدلین دالی وگ خویندن امش وینی خوینکاره که لکاتی خویندن ده چوارم دانه ته که پیده گوترید تایی وگ کشتن پنجم دانه من او که پیده لین واوی وگ بون امانش او پیتانه بون که لپیش نی چاوگا دینو جوری چاوگا که دیاری دکن خالی سه هم من لطه بینی هر کاته پیتی نی چاوگ لچاوگ بکریتوا و کار دروز دبید واتا اگر ایما نی چاوگ من لچاوگ کرده و یکسر وشکه دبید با کار نمونه کرین سیرکین کرین چاوگا قوابین نیکی لبکینه و دبید با کری اشتکی کری کواتا کری دبید با کار اگر بسه که من کوب کین و بی کین با پوخته بس بسر یکوا گوتمن چاوگ وشه یکا رودانیگ یا خود کردویگ نیشان دادد بلام ام کردویا نخراو تا بال کسیگ یانشته کاتیشی تیدانیا چاوگ بنه کتایی دید پینجور چاوگ من هیا پنجور چاوگ من هبو که باسیش من کلده سرطادا جوری یکم چاوگی الفی من هبو وگ سوتن جوری دوام چاوگی یایی من هبو وگ برین جوری سه هم من چاوگی دالی من هبو وگ بردن جوری چوارم من چاوگی تایی من هیا وگ فروشتن جوری پنجم من چاوگی واوی وگ چون امانه امش باسی چاوگ بو به هیوای سودیکی زور بو هموتن.